شاید من یک شایدی ئەم یعنی شخصی خۆم ئاگادار بوو. ئەو ڕۆژەی داعش پەلاماری کوردستانی ئەو کاک مەسعود بارزانی 72 سەعات بۆ یەک سانیەش نەخەوتووە. 72 سەعات لەسەری کەم مانگ هەبووە دە ڕۆژ 15 ڕۆژ نەچێتە جەبەکان لەم جەبهە بوو ئەم جەبهە لەم شەڕ بوو ئەو شەڕ. من حەزەکەم بە سەراحەت ئەم قسەیە بکەم با گلەیەک لە ڕەیسی حیزبەکانیش بەوانەی ئێستا دانیشتم باز لە گۆڕینی کاک مەسعود و سیستەمەکان کامیان چوون دە ڕۆژ لەگەڵ کاک مەسعود لە جەبهەیەکا بمێننەوە. ئەمریکیەکان بە ئێمە ئەڵێن دوای کاک مەسعود کێ کاندیدان، چونکە ئەوانیش ئیستیقراریان ئەوێ. ئێمە پارتی باشترین کەسی خۆمان کاک مەسعودە گوتومانە ئەو سەرۆکیەرێم و کاندیدی ئێمە. لەو کۆبوونەوەدا هێمن هەورامی پەرژایە سەرشیکردنەوەی پرسە هەنووکەییەکانی هەرێمی کوردستان و ئەو ئاستەنگ و کێشانەی دەستنیشان کرد کە ئێستا ڕووبەڕووی کوردستان بوونەتەوە. کۆرجێر دەربارەی کۆبوونەوەکە و جەماوەری نەشویل وتی ئێمە ڕەوەندی کوردی درێژکراوەی کۆمەلگای کوردستانە، یعنی ڕەوەندی کوردی شتێکی داوڕاونیە لە کۆمەلگای کوردستان. بۆی هەر ڕووداوێک لە کوردستان ڕوویا کاریگەری سیاسی دەرونی لەسەر ڕەوەندی کوردستانی ئەبێ لە دەرەوەی وڵات. بۆی هاتنی ئێمە بۆ ئەبدەیتکردنەوەی ڕەوەندی کوردستانیە لێرە و ئەمان زۆر تینووی گۆڕان ئەوان کە بزان گۆڕانکارەکانی کوردستان بەکوێ گەشتوون، چونکە ناخیان دەرونیان فکریان هزریان هەمیشە لە کوردستانە و ئەمان پاڵپشتێکی گەورە بوون بۆ پێشخستنی دۆزی ڕەوای خەڵکی کوردستان لە ڕێی نامەناردن بۆ سێناتۆرەکانی خۆیان، بۆ کۆنگرێسمانەکانی خۆیان، لە ڕێپێوانەکانی خۆیان، لە بۆنە نەتەوەیەکانی خۆیان، لە پەروەردەکردنی نەوەکانیان بەبیری کوردایەتی. بۆی ئەوەندەی ئێمە ئاگادارین ئەوەندەی لە نزیکەوە هاتوینەتە ئێرە ڕەوەندی کوردستانی زۆر پەرۆشیەوەند کە زانیاری سە کوردستان بزانن. سڵاو ڕێزی سەرۆکبارزانی و سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستانمان بە ڕەوەندی کوردی لە ناشڤیل گەیاند، چونکە گەورەترین کۆمیونیتی کورد لە ئەمریکا لە شاری ناشڤیل و لە ویلایەتی تێنسیە و ئەمانەش هەمیشە پشت و پەنایەکی گەورە بوون. ئامادەبووان وێڕای بەرزنرخاندنی ناوەڕۆکی کۆڕەکە خوازیارن کە دیداری لەم چەشنە بۆ بەرچاوڕوونیان پتر ساز بکرێ. و زۆر بە وردی و زۆر بە ڕێکوپێکی بۆ چوونی پارتی دیموکراتی خستە ڕوو لەسەر شەڕی داعش و سەرکەوتنەکانی پێشمەرگە، لەسەر هەڵبژاردنەوەی سەرۆکی هەرێم، لەسەر پەیوەندەکانی کوردستان و عێراق و زۆر بابەتی تر. بەڕاستی من وەکو ئامادەبووانێک ئەو پرسیارانەی کە هەبوو لە مێشکما و لە خیاڵما بە تەواوی زۆر بەڕێکوبێکی وەڵامەکانی مۆرگرت. زۆر گرنگ بوو لەلامان بەگشتی هەستمان کرد کە زۆر بەڕوونی پرسیارەکانی ئاراستەی میوانەکانی کرد و هاوکاتی زۆر بە شەفافی وەڵامی هەموو ئەو پرسیارانەی دایە بکە لەی کرا. بەگشتی شتێکی زۆر باش بوو، پێمان خۆشەکە بەرپرسانی کورد بەگشتی بتوانن سەردانی وڵاتانی دەرەوەی کوردستان بکەن تا لە نزیکەوە زیاتر ئاشنا بن بە بۆچوونی هاوڵاتیانی کورد لە دەرەوەی کوردستان، سەبارەت بە بارودۆخی کە لە کوردستان ئەگوزەرێ. هیوادارین بتوانن لە ماوەی ئایندە لایەنە کوردەکان ڕێککەوتنێکی استراتیجی گەورە لە هەرێمی کوردستان بەرپا بکەن تا بتوانن هەرێمی کوردستان بە پێ جێگەیی لە ناوچەکەدا جێگیر بکەن و بتوانن ئایندەیەکی گەش بۆ وڵات و بۆ تەواوی میلەتی کورد بەدەست بێنن. کۆڕەکە زۆر ڕێک و پێک بی. زۆر سپاسی بەڕێز هێمن هەورامی یەکەین بۆ ئەو کۆڕە ڕێک و پێکە و لەسەر ڕەوشی ئێستای کوردستان و پەیوەندیەکانی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی بەغدا و شەڕی داعش و پرسی سەرۆکایەتی هەرێم. هەموو شتێک ڕوون بە شێوازێکی ڕێک و پێک ڕوون کراوە. ئەندامانی ڕەوەندی کوردی لەگەڵ ئەوەی کۆڕ و کۆبوونەوەی لەم چەشنە بە گرنگ دەزانن تا لە نزیکەوە ئاگاداری گۆڕانکاری سیاسەت لە کوردستان بن. هاوکات بە تێک ڕاپێیان وایەکە کوردستان لە هەلومەرجێکی چارەنووسازدایە و پێویست ناکە لە قۆناغێکدا کە کورد ڕووبەڕووی شەڕێکی چارەنووساز لەگەڵ تروریستان بۆتەوە قەیرانی دەستکرد بەکۆی ئەو ئاستەنگ و کێشانە زیاد بکرێ کە بە ناڕەوا و لەم هەلومەرجەدا لەسەر شانی خەڵکی کوردستان و حکوومەتەکەیان قورسایی دەکات. ڕەحیم ڕەشیدی، کوردستانی بچووکی وڵاتەیە گرتووەکانی ئەمریکا، نەشڤیل، تێنسی.